ئاوارەکانی پارێزگای ئیدلیب کە لە دەست هێرش و توندوتیژییەکان ماڵ و حاڵیان جێهێشتووە و لە کەمپەکاندا ژیانێکی سەخت بەڕێ دەکەن، بە مەبەستی دابینکردنی بژێوی ژیانیان هەموو هەوڵ و تەقەلایەکیان خستووەتە گەڕ. محەمەد قتیش کە دوو ساڵ پێش ئێستا بەهۆی شەڕ و هێرشە چەکدارییەکانەوە دەربەدەر بووە، لە یەکێک لە چادرەکانی نێو کەمپەکەدا دووکانێکی یاری منداڵانی کردووەتەوە. قتیش ئاماژەی بەوە کرد کە دووکانەکەی بە قەرز کردووەتەوە و ڕایگەیاند، دوکانی یارییەکە ئاسوودەم دەکات، لە قوڕ و تەپ و تۆزی کەمپەکە دوورم دەخاتەوە، ئەو ناخۆشییانەم لە بیر دەباتەوە کە بەسەرم هاتووە. صرنا نازحين هون تقريبا سنة وسنة ونص. ئێمە نزیکەی ساڵ و نیوێکە ئاوارە بووین، بارودۆخی داراییمان زۆر خراپە، ئاساوارەکانی شەڕ لە بیر و هۆشماندا ماوەتەوە، هیچ هۆکارێک نییە تا منداڵان یاری پێ بکەن و کاتێکی خۆشی تێدا بەسەر بەرن. من پەنام بردووە بۆ فرۆشتنی ئەم شتە یاریانەی مناڵان تا کەمێک منداڵان لە ژیانی سەختی شەڕ و ئاوارەی کەمپەکان دوور بخەمەوە. ژیانێک هەموو سەرما و قوڕ و ناڕەحەتییە. بۆیە بیرم لەوە کردەوە کە کۆگایەکی فرۆشتنی بووکەڵە و یاری منداڵان دابنێم کە بە نرخێکی کەم دەیفرۆشم، لیرەیەک تا لیرە و نیوێک. من خۆشم بە منداڵی ژیانێکی سەختم هەبوو، نەمدەتوانی یاری بکەم، بۆیە دەمەوێت بەمە ئەم منداڵانەی لەم کەمپەدا دەژین وەک منداڵی خۆم ژیان نەکەن. بيطلع من جو الحجار والطين يعني وجو الخيم. ئەحمەد خەتیب کە منداڵێکی سیانزە ساڵی نێو کەمپەکەیە باسی لەوە کرد کە وەک منداڵانی دیکە حەز بە یاری دەکات، بە تایبەتی حەز دەکات ببێتە خاوەنی پاسکیلێک، بەڵام خانەوادەکەیان پارەی ئەوەیان پێ نییە یاری پێ بکڕن. ئەگەر پارەیان هەبێت نانی پێ دەکڕن. ئێمە هیچ پارەیەکمان پێ نییە تا بیدەین بە یاریکردن، هیچ هۆکارێکی یاریکردنمان نییە، منداڵی خەڵکی دیکە پارەی باشیان پێیە و یاری ئەلیکترۆنی و ئینتەرنێت بەکاردێنن، بەڵام ئێمە تەنها ئەوەندە پارەمان هەیە کە خواردنی پێ دابین بکەین. ئێمەش هیواخواز بین پارەمان هەبوایە و کەلوپەلی یاریکردنمان لەبەردەستدا بوایە تاوەکو منداڵانی دیکە چێژمان لە ژیان وەربگرتایە. ئێمە دەزانین منداڵی خەڵکی دیکە لەسەر ئینتەرنێت یاری دەکەن، بەڵام ئێمە نازانین یاریکردن چییە. هیچ شوێنێک وەکو پارک بوونی نییە بۆ یاریکردن. ناتوانین وەک مناڵێکی ئاسایی ژیان بکەین و یاری بکەین. تەنها ئاوات و خولیای ئێمە ئەوەیە کە پارەمان هەبێت بیدەین بە نان و بیخۆین تا بە برسێتی نەمێنینەوە. بە ڕێکەوتنی تورکیا و ڕووسیا لە پێنجی ئاداردا لە مۆسکۆ، ئیدلیب وەک ناوچەی کەمکردنەوەی گرژییەکان ماوەتەوە و حکومەتی سووریا هێرش ناکاتە سەری. بەپێی ئامارەکان لە ماوەی ساڵانی 2017 بۆ 2020 نزیکەی دوو ملیۆن کەس بەهۆی هێرش و شەڕ و ئاڵۆزییەکانی سووریاوە ئاوارە بوون و لە کەمپەکاندا ژیان بەسەر دەبەن.